ئاکۆ شارۆشی ئەو پیاوەی کەم کەسەیە جگە لە خۆی لی تێبگات. شارۆشی شاعیری ژن پارێز و بەرگریکار لە مافەکانی پیاوان. حەزی لا ڕەنگی سوورە و لە پۆلی پێنجی سەرەتای عاشقی مامۆستاکەی دەبێت و ئەفسەرێکی باڵایە لە وەزارەتی پێشمەرگا کەچی لا خۆی بەگومانە و خۆی بەیاخی دەزانێت. دەڵێت ئەگەر ئافرەت نەبووایە ئەوە پیاو دەبووە درڕندە و شێر. ئاکۆ محەممەد حەسەن ئەو شاعیرەی هەمووان بە شارۆشی دەیناسنەوە. نازناوی شاعیری ژن پارێزی لە خۆی ناوە و لە هەمان کاتیشدا بەرگری لەو پیاوانە دەکات کە لەلایەن خێزانەکانیانەوە توند و تیژیان بەرامبەر دەکرێت و لە ڕێکخراوێکێتی پیاوان مافناسە. سەبارەت با بەرگریکردن لە پیاو ژن لە یەک کاتدا شارۆشی دەڵێت هەر کاتێک ماف لای ژن بێت بەرگری لە ژن دەکەم و دەبمە ژن پارێز. ئەگەر ماف لای پیاو بێت بەرگری لە پیاو دەکەم و دەبمە مافناسی پیاوان. شارۆشی عاشقی جوانی ئافرەتە و هەمیشە ئافرەت بە جوانی دەبینێت. پێی وایە ئەگەر ئافرەت نەبووایە ئەوە پیاو دەبووە درڕندە و شێر. لەم ژینگێدا ئاکۆ شارۆشی هەمیشە وەک کەسێک یاخی دەردەکەوێت و دەڵێت لە بیرکردنەوەکانی خۆشم یاخی دەبم و هیچ کاتێک دەمارگیر نیم. هەمیشە گومانم لا بیرکردنەوەکانم هەیە و شارۆشی وەک خۆی دەڵێت خاوەنی هەستێکی ناسکە و هەمیشە ئافرەت بە جوانی دەبینێت. لە سەرەتاکانی تەمەنیدا و لە پۆلی پێنجی سەرەتایی ئاکۆ شارۆشی سەرسامی جوانی مامۆسافرەتەکەی دەبێت و شعر بۆ جوانی مامۆسافرەتەکەی دەنووسێت و ئاکۆ شارۆشی دەڵێت زۆربەی ڕۆژەکان دەستی خێزانم ماچ دەکەم چونکە لە دوای کۆچی دایکم خێزانەکەم باش شوێنگرەوەی دەزانم. ئەو شاعیرە پێی وایە فتوا کاری خەڵکی ئاسی و سێکسخواز و مادەخواز و چێشخواز نییە، بەڵکو فتوا کاری خەڵکانێکی پسپۆڕ و ئەپقەریە چونکە ئەو کەسە چێشخوازەکان ڕۆژانە دەیان کوفر دەکەن و حکومی کافربوونیش بۆ خەڵکی دیکە دەردەکەن. ئاکۆ ئەفسەری وەزارەتی پێشمەرگەی حکوومەت هێرێمی کوردستانە بە پلەی ڕائید و لا ئەرکەکەی بەردەوامە و خاوەنی بڕواننامەی بەکالۆریۆسا لە زانستی یاسا لە زانکۆی سلێمانی. شارۆشی هەمیشە بە ستایلێکی جیاواز دەردەکەوێت. ڕەنگەکان تێکەڵی یەک دەکات و وەک خۆی دەڵێت دەیەوێت لە ڕێگەی ڕەنگەکانەوە پەیامێک بە بەستوی کۆمەڵگا بنێرێت و ڕێچکەشکێنی بەو چەق بەستویە بێت. لەگەڵ هەموو ئەمانەشدا ئاکۆ شارۆشی حەزی لە بواری نواندنە و ئەکتەرە و بەشداری لا چەند دراما و فلانیشدا کردووە. ئاکۆ شارۆشی دەستەواژەی نامۆ دەخاتە ناو فەرهەنگەکەیەوە و لە ڕۆژی جیانی ماچدا شارۆشی داوا دەکات هەر کەسێک کە ئارەزووی ماچ بکات دەتوانێت ماچی بکات و مەرجی بۆ ماچی بەرامبەرەکەی داناوە کە دەبێت ماچێکی حەڵال بێت.